لە فاڵ عگیسنەی لە ساڵی 1970 لە خۆڕڵاتی وڵات لەدایک بووە و لە شەڕێکی خۆرزدا لە دژەی تاقمی تیرۆریستی داعش لە شنگال شەهید بوو. لە ڕێوڕەسمێکی شایستەدا و بە ئامادەبوونی سەرۆک ئەنجومەنی قەزای داقوق و لێپسراوی کۆمیتەی داقوقی یەکێتی نیشتمانی کوردستان و کەسایەتی و جەماوەری سنووری قەزای داقوق پەردە لەسەر وێنەی شەهید ئەڤاڵ عەگیسنەیی لە گوندی عەبدوڵڵا غانم لادرا کە لەلایەن ژمارەیەک گەنجی گوندەکە دروست کرابوو. وەک کۆمیتەی ڕێکخستنی داقوق بەشدار بووین لە مەراسیمی پەردەلادان لەسەر وێنەی شەهیدێکی قارەمانی کوردستانی ڕۆژهەڵات گەریلەیەک ئەڤاڵ عەگیت کە لە کوردستانی باشوور و لە شنگالی شەهیدستان پێشکەش کرد و ئیمڕۆ گەنجانی داقوق بە تایبەت گەنجانی تالەبانی وەک ئەرکێکی نیشتیمانی هەستان بە دروستکردنی وێنەیەکی ئەو شەهیدە قارەبانە لە دەڤەری تالەبانی لێرەوە درود بۆ گیانی پاکی شەهیدانی کورد و کوردستان بە تایبەت ئەڤاڵ عەگیت. وەکو گەنجانی عەبدوڵڵا خانم هەساین بە سازدانی ئەم مەراسیمە وەکو وەفایەک بۆ هەموو شەهیدانی کوردستان بە تایبەتی ئەڤاڵ عەگیت کە لە شاری سنە هاتبوو بۆ ئێرە بەرگری لە گوندی عەبدوڵڵا خانم و داخۆ کردووە. هەروەها دەستخۆشی لە پێشمەرگە و هەموو گەریلاکان ئەکەین کە هاتن بۆ بەرگریکردن لە دێی عەبدوڵڵا خانم و قەزای داقوق بەرامبەر بە دژی داعش. گەنجانی گوندی عەبدوڵڵا خانم هەڵسان بە دروستکردنی ئەو وێنەیە وەکو ڕێزێک وەکو وەفایەک بۆ شەهید ئەڤاڵ عەگیت. بەڕاستی ئەڤاڵ عەگیت کەسێکی قارەمان بوو، چاونە ترس و زیرەک بوو، کەسێکی پاڵەوان بوو. لە ناوچەکەدا پێشمەرگە و پاکەکە ڕۆڵێکی گرنگیان هەبووە لێرە. توانیان چەتەکانی داعش زۆر دوورکەخەنەوە لەم سنوورە. هاوڕیانی شەهید ئاماژەیان بە ڕۆڵی قارەمانانەی ئەڤاڵ عەگیسنەیی کرد کە لە چەندین شەردا دژ بە داعش بەشدار بووە و بەرگری لە خاکی کوردستان کردووە و بەڵێنی ئەوەیاندا کە بەردەوام بن لەسەر ڕێبازەکەی شەهید عەگیت و لە یەک سەنگەردا لەگەڵ هێزەکانی پێشمەرگە بەرگری لە خاکی پیرۆزی کوردستان بکەن. بێگومان هەر شەهیدێکی کوردستانێ نەخشەیەکی زێرین لەسەر خاکە کوردستانێ. خوێنی ئەم شەهیدە ئیرۆ ئەم وڵاتە ئێمە دکارن کوردی باخبن، کوردی بژین و داوا حقی کوردی نیە بکی. اما ئەرگێکی خوازاییە، ئەرگێکی نژادی یان ژی نژاد پەرستی نینە. بە خوێنی شەهیدە ئینشاءەڵا کوردستان دەمێکی کورتا هەموو ببە یەک نەخشە و ببە مینەکێک بۆ عالەمی. مەراسمێکیش بوو بیرانینە شەهید ئەگیت هەڵچێکردن. براستیجی شهید اگید و که گریلوی که هب هگه گریلوی که پک هگه ایکو رحینا طبیعت ایدی که ساعت خدا دا تمثیل کرن او لشنگالی جی ببیرنگی جبو کووی رحی زیده تر ماینده بکه جیان خوش دستا هەڤاڵ عەگیت کەسێکی بخوا خەڵقی سنە بوو لە سنە بەشداری ڕافی ڕێکخستنی بوو و دەمێ کو تەولی بوژی هەموو ئارمانجا هەڤاڵ ئەو بوو کو دشوونێکی کو هەر زیدە لەسەر گەلی کورد داگیرکەری هەبە، هەر زیدە زۆراهی هەبە، دوێ شوێنی داکارە بە کو تێکوشین بدەمەشاندل بەرامبەری داگیرکەرە شار بکە. شەهید ئەڤاڵ عەگیسنەیی لە ساڵی 1980 لە شاری سنە لەدایک بووە و لە ساڵی 1999 پەیوەندی کردووە بە کۆمەڵەی زەحمەتکێشانی کوردستان و پاشان لە ساڵی 2013 پەیوەندی کردووە بە ڕیزەکانی پاکەکە. لە ماوەی 8 مانگیشدا لە سنووری قەزای داقوق شانبەشانی هێزەکانی پێشمەرگە بەرگری لە خاکی کوردستان کردووە و لە شەڕێکی قورسدا لە 7/7/2015 لە قەزای شنگال شەهید بووە و گەیشتە کاروانی نەمران. محمد الماس، کانالی آسمانی کرکوک، قزای داقوق. رشاد گلالی پرسرای کمیته مخبری چیدی نشتیمانی کردستان با کانالی کرکوک شراغیان نیورم رو فروکن.